بارزانی و تۆڕی ماسی، ڕۆژنامەنووسان دەکوژن و زیندانیان دەکەن. بەڵام ئەگەرچی ئێستا ئێمە لە زینداندان، لە بەندیخانەدان، هەر ناوێکی لێ بدەی، بەڵام نەیانتوانیە قەناعەت بۆ ئێمە دروست بکەن کە ئەوان ڕاستن، نەیانتوانیوە یانی دەستەمۆی ئێمە بکەن، بەڵام توانیوانە ئەزیەتمان بدەن، توانیوان چەند کیلۆ گۆشتێک لە لەشی ئێمە بکەنەوە، توانیوانە عایلەی ئێمە گۆشار بخەنە سەر دەور و بەرمان. تەسفیەی سەرکردە سەربازییەکان دەکرێت. لە بەرامبەر بەهێزەکانیشدا لاوازن و چۆک دادەدەن. ئەمە دۆخی یاسایی و ئەمنییە لە سەردەمی حوکمڕانی مەسرور بارزانیدا، ئەو لە سەردەمی دەسەڵاتی خۆیدا بەرامبەر لاوازەکان خۆسەپێنە و تەنانەت حساب بۆ یاساش ناکات، لە کاتێکدا زۆر بە ئاسانی و بە بەرچاوی هەمووانەوە لە بەرامبەر بەهێزەکاندا چۆک دادەدات. لە کاتێکدا مەسرور بارزانی بەرپرسی ئەمنی بووە لە هەولێر، ڕۆژنامەنووس تیرۆر دەکرێت، کاتێکیش دێتە سەر دەسەڵات، بە پاساوی جۆراوجۆر زۆرێک لە ڕۆژنامەنووسان و چالاکوانانی بادینانی خستە زیندانەوە، ئێستاش ئامادە نییە شێروان شێروانی ئازاد بکات، سەرەڕای تەواوکردنی ماوەی زیندانیەکەی و بەردەوام دۆسیەی نوێی بۆ دروست دەکرێت، ئەمەش تەنها لەبەرئەوەی شێروان شێروانی ئامادە نییە سازشیان بۆ بکات. ئەم هەڵوێستەی مەسرور بارزانی تەنها بۆ بێدەسەڵاتەکانە، ئەگەر نا بەرامبەر فەرماندەیەکی وەک خورشید هەرچی نەیتوانی هیچ بکات، لە کاتێکدا بە بەرچاوی هەمووانەوە هێرش کرایە سەر هێزەکانی پارتی و تێکشکێندران، بەڵام دواتر ناچار بوو سوڵحی لەگەڵدا بکات، جگە لەوەش بە دانپێدانانی خودی پۆلیس نزیکەی 5000 کەس لەلایەن دادگاوە داواکراون، بەڵام تا ئێستا دەستگیر نەکراون، ئەمەش بەهۆی ئەوەی یان بەرپرسن یان بەرپرس لە پشتیانەوە هەیە. لە ئاستی سیاسیشدا مەسرور بارزانی لە ماوەی ڕابردوو هەوڵی داوە بە شێوازێکی خۆسەپێنانە دەست بەسەر هەموو شتێکدا بگرێت، هەر بۆیە هەر کەسێک لە نێو پارتی لە باڵەکەی خۆی نزیک نەبووبێت دووری خستۆتەوە. بەدەر لەوەش هەر لە سەردەمی دەسەڵاتی ئەودا هەندێک تیرۆری گوماناوی هەبوون، دیارترینیان کوشتنی فەرماندەی پارتی فەرەیدوون جوانڕۆیی بوو، کوشتنەکەی سەرەتا بە ڕووداوی هاتوچۆ ڕاگەیەندرا، بەڵام دواتر پۆلیس دانی بە کوژرانی دانا و تا ئێستاش بکوژی ڕووداوەکە دەستگیر نەکراوە. ئەمە چیرۆکی پاڕادۆکسی هێزە لە سەردەمی مەسرور بارزانیدا، حوکمڕانیەک کە تێیدا یاسا وەک تۆڕێکی کون کون وایە، ماسیە گەورە و چەکدارەکان بە ئاسانی لێی دەردەچن، بەڵام بۆ ماسیە بچووکەکان، بۆ قەڵەمە ئازادەکان و دەنگە ناڕازیەکان، دەبێتە قەفەزێکی ئاسنین.